دکتۆر دلۆڤان محەمەد سەرەتا سوپاست دەکەین بۆ ئەم دەرفەتە لەگەڵماندا بووی. دەمەوێت لەو پرسیارەوە دەست پێ بکەم ئێستا ڤایرۆسی کۆرۆنا بەڕاستی هەموو جیهانی سەرقاڵ کردووە یعنی لەلایەکەوە کە هەڕەشەیەکی زۆر گەورەیە لەسەر تەندروستی جیهانی و جگە لەمەش بووە بە هەڕەشەیەک لەسەر ئابووریش دەمەوێت بزانم ئێستا لە کوێی ئەم ڤایرۆسیان یاخود دەمەوێت زانیاری ئەوەمان بدەیتێ ئایا چەندێک دوورین لە کۆنترۆڵکردنی ڤایرۆسەکەوە؟ ئەم کاتتان باش سوپاس بۆ تۆش. ڕاستی باس کردن لەوەی کە چەندە دوورین لە ڤایرۆسەکەوە واتە چەندە دوورین لە کۆنترۆڵ کردنی ڤایرۆسەکەوە ئەوە تا ئێستا وەڵامەکەی دیار نییە بەڵام هەموو هەوڵەکان بەو ئاراستە دەڕۆن کە بەرەو گەیشتن بە ڤاکسین بڕۆن، هەوڵدانە بۆ گەیشتن بە ڤاکسینێک بۆ ئەوەی بتوانن چارەسەرێکی سەرەتایی بۆ بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە بدۆزنەوە. بەڵێ دکتۆر باشە دەزانین کۆمەڵێک گرفتی تێست هەیە لە ئێستایا یانی هەندێک کەس ئەڵێن کە تێستیان بۆ کراوە بەڵام با بڵێین لە تێستەکەشا دەرنەچوون پاش ئەوە نەخۆش کەوتوون هەندێکی تریش ئاماژە بەوە ئەکەن کە تێستەکە ئەمەنە زۆری پێ ئەچێ تاوەکو ئەنجامی تێستەکە دێتەوە ئەمان چاکەبنەوە ئەگەر هەر با بڵێین هەر نیشانەیەکی نەخۆشیەکەشیان هەبێ باشە بەڕای تۆ ئەم تێستە بۆ ئەوەنەی تێچێت ئەوەنەی پێچێت تەنها ئەمە پرۆسەکەیە ئەوەنەی پێچێت یاخود جگە لە پرۆسەکە تێستەکە خۆیشێتی یانی کاتی پێ ئەوێ تاوەکو زانیاری بدرێتەوە بە نەخۆشەکە؟ پرسیارێکی بەجێیە ئەو پرسیارە. ڕاستی تێست کردن ئێستا بە real time PCR ئەکرێ کە ئامێرێکە تێستەکە بە گشتی نزیکەی سێ کاتژمێر دەخایەنێ ئەگەر بتەوێ بە وردی تەحدیدی حاڵەتەکە بکەی. ئەوەی باست کرد بەڕێزتان پێی دەڵێ false positive و false negative واتە کەسەکە بۆ نمونە توش نەبووە بەڵام ئەنجامەکەی دەڵێ توش بووە و هەندێ حاڵەتی تریش هەیە لە تێستەکانا کەسەکە توش بووە بەڵام نەتیجەکە یان ئەنجامی پشکنینەکە پێی دەڵێ توش نەبوو ئەو فەحسەی کە بەڵێ پێی دەڵێن ڕیا. کەواتە ئەکرێ ببورە قسەکانت پێ بڕم دەشێ کەسێک کە تێستیشی کردبێ بەڵام لە تێستەکە پێی بڵێن ڤایرۆسەکە نییە و لە ڕاستیشا هەیبێت. بەڵێ ئەوە دەمەویست ئیدامە بدەم بەو باسە بەڵێ بەو فەرموو. وەڵامە بۆ نمونە کە تۆ کەسەکە توش بووە حاڵەتەکان بڵێ نیشانەکانی نەخۆشیەکە یان حاڵەتەکەی تێدایە بەڵام کاتێ sample ەکەی لێ وەردەگریت نمونەکەی لێ وەردەگریت لە کاتی نمونە وەرگرتنەکە تۆ یان بڵێن ئەو کەسەی کە نمونەکە وەردەگرێت بە باشی وەری ناگرێ یان لەو حاڵەتە ڤایرۆسەکە لەو شوێنە نییە ئیتر تۆ هەموو پشکنینەکەت دەکەیت نەتیجەکە هیچت بۆ دەرناچێت چونکە تۆ ڤایرۆسەکە وجودی نییە کە ئەوە RNA ەکە وجودی نییە بۆیە ئەنجامەکە بڵێن negative دەرجەچێ بڵێن دەڵێن تۆ کێشەت نییە دەڕاتەوە ماڵەوە ئاسایی دەڕاتە ناو خزم و کەسی کاری ئەو کاتە خەڵکی تر توش دەکات ئەمە حاڵەتێکە بەڕاستی زۆر ڕوو ئەدات چونکە ئەم ئەم بابەتەش تازەیە ئەم ڤایرۆسە تازەیە لە مرۆڤ بۆ مرۆڤ دەگوازرێتەوە بۆیە باشترین شت بۆ ئەوەی کە تووشی ئەم حاڵەتە نەبین positive control واتە تۆ حاڵەتێکت هەیە کە ئەڵێی دەمە ئەمە توش بووە یعنی ئەو kit انەی کە دەیکڕن لەگەڵیاتی پێ دەڵێ positive control بۆیە ئەمە بۆم دوورکەوتنەوە لەم حاڵەتە باشتر وایە ئەو کەسەی کە عەلامات یان نیشانەکانی نەخۆشیەکەی تێدایە کە ڕۆشیشەوە بۆ ماڵەوە پێیان وت کە تۆ کێشەت نییە با خۆی جیا بکاتەوە بڵێین کوارەنتینی خۆی بکات دوور لە شوێنێک بێت تێکەڵ بە کەسی تر نەبێت چونکە تا بۆ ماوەی 14 ڕۆژێک بۆ ئەوەی دڵنیا بێتەوە کە بە تەواوەتی ئەو ئەنجامێک کە پێدراوە بەڵێ باشە دکتۆر هەتا ئێستا یانی هیچ با بڵێین هیچ دەرمانێک ئێستا دانەنراوە کە بڵێی بەتەواوەتی ئەم دەرمانە دەشێت چارەسەری ئەم نەخۆشیە بکا باشە ئەگەر هاتوو ڕەوشەکە ئاوا بەردەوام بێت لە ڕووی زانستیەوە تۆ پێت وایە ئەم ڤایرۆسە بتوانێت هەتا کەی بەردەوام بێت؟ دوو وەڵامی هەیە ئەم پرسیارە یەکەم جار تا ئێستا دەرمان نییە بەڵام هەموو هەوڵەکان بۆ ئەوە دەڕوا چارەسەرێکی سەرەتایی بدۆزنەوە بە دیراسەکردنی ئەو دژەتەنانەی کە لە خوێنی تووشبووەکانە واتە سیستمی بەرگری ئەو کەسانی کە مقاومەی نەخۆشیەکەیان کردووە و بڵێن ڕزگاریان بووە لە نەخۆشیەکە دەیانەوێت بە سوود وەرگرتن لەو جۆرانەی دژەتەن ڤاکسین بدۆزنەوە. بەڵێ هیوادارین بتوانن چی زووترە ڤاکسینێکی لەو شێوەیە بدۆزرێتەوە تاوەکو ئەم درمە کوشندەیە. چارەسەر بکرێ. دکتۆر دلۆڤان محەمەد پسپۆڕ لە بواری molecular biology زۆر زۆر سپاست دەکەین لەگەڵماندا بووی. زۆر سپاس.